شارۆچکەی میدڵبێرگ لە باکووری ویلایەتی ڤرجینیا، یەکێکە لە شوێنە زۆر جوانەکانی ویلایەتەکە. هەموو هاوینێک هەزاران کەس لە سەرانسەری جیهانەوە دێن بۆ ئەم شارۆچکەیە. چونکە میدڵبێرگ خاوەنی کۆنترین پێشبڕکێی ئەسپ سوارییە لە ئەمریکا. مێژووی پێشبڕکێکە دەگەڕێتەوە بۆ ساڵی 1853. لێرە ئیبراهیم بەرازی دەبینم. یەکێکە لە ئەسپ سوارە بەناوبانگەکانی پێشبڕکێکە. ئیبراهیم بە ڕەچەڵەک لە خێزانێکی کوردی ڕۆژاوای کوردستانە. هەرچەندە ئەو بۆ ساتێکیش لە کوردستان نەژیاوە، بەڵام شانازی بە کوردبوونی خۆیەوە دەکات. دایک و باوکم لە سووریا گەورە بوون. کاتێک منداڵ بووم پشووی هاوینان دەگەڕاینەوە سووریا و پشووەکەمان لەوێ بەسەر دەبرد. نازناوی خانەوادەکەمان بەرازییە و خەڵکی شاری حەمماین لە سووریا، بەڵام لە بنەڕەتدا کوردین و خەڵکی کوردستانین. زۆر شتم لەسەر کورد خوێندۆتەوە. باوکم بەردەوام بۆم ڕوون دەکاتەوە کە پێش سووریا ئێمە کوردین. باوکی ئیبراهیم جگە لە وانەی ئەسپسواری، هەمیشە هەوڵی داوە منداڵەکانی بە مێژووی خانەوادەکەی ئاشنا بکات. زۆر بە شانازییەوە دەیڵێم کە ڕەچەڵەک و ڕەگ و ڕیشەمان کوردە، ئەسپسواریش هێز و کەرامەت و ئازایەتییە، هەر لەبەر ئەوەیە منداڵەکانم فێری ئەسپسواری دەکەم. ئەم پێشبڕکێیە بۆ ئیبراهیم تایبەتمەندی خۆی هەیە و هەوڵدەدات ساڵانە بەشداری تێدا بکات. پێشبڕکێکە هەفتەیەک دەخایەنێت. زیاتر لە 2000 ئەسپسوار بەشداری تێدا دەکەن. تەمەن و ئاستی ئەسپسوارەکان لە یەکدی جیاوازن. چەند ساڵێک پێش ئێستا ئەو پێشبڕکێیە بووە پێشبڕکێیەکی نێودەوڵەتی. خەڵکانێکی زۆر و کەسانی ناودار دێنە ئێرە. سروشتی ناوچەکەش زۆر جوانە. مێدڵبێرگ لە ڤێرجینیا سەنتەرێکی گەورەی ئەسپسوارییە. ئەسپسواری یەکێکە لە زەحمەتترین جۆرەکانی وەرزش. ئیبراهیم جیاوازی ئەم وەرزشە لەگەڵ ئەوانی دیکە بۆ ئەوە دەگەڕێنێتەوە کە لە ئەسپسواریدا دەبێت بەردەوام لەگەڵ گیاندارێک مامەڵە بکەیت. ئەم وەرزشە لە هەموو جۆرە وەرزشەکانی دیکە جیاوازە. ئەمە وەکو ئەوە نییە هەر کاتێک لە تۆپێک هەڵدەی تۆپەکە بە هەمان ئاراستە بڕوات، بەڵکو تۆ لەگەڵ ئاژەڵێک مامەڵە دەکەی کە کاردانەوەی هەر جارێک و بە شێوازێکە. ئامانج ئەوەیە کە ڕاهێنان بە ئەسپەکە بکەی و لەسەر شێوازێکی نەگۆڕ کاردانەوەی هەبێت. بەپێی ڕاپۆرتی ئەنجومەنی ئەسپسواری ئەمریکی، ئەسپسواری لە ئەمریکا لە ساڵێکدا بە بڕی 50 ملیار دۆلار بەشداری لە ئابووری ئەمریکا دەکات و نزیکەی یەک ملیۆن کەس بەهۆی ئەم وەرزشەوە کاریان هەیە. ڕێباز عەلی، رووداو، شاری میدڵبێرگ لە ویلایەتی ڤیرجینیا.